بۆچی دڵم دەشێنی بەو هەموو بێ پەیمانیت؟ تۆ هەر دەڵێی دێم و دێم، مردم لەو چاوەڕوانیت. ئەمن بەو هەموو دەردەی، تۆش بەو هەموو زۆرزانیت. لەشێ سەرچاوەی گرتیا ئەو هەموو بێ ئیمانیت. مەیکا پەتی سێدارم و دوو زولفە قەترانیت. تۆزێ وەفا بنوێنە کەی ئەوهای ئینسانیت. تو دین و تو ئیمانت بە ناز دامەنێ پانیت. بانەمم بە پەروانە لە تاوە و هەموو جوانیت. لە عیشقت بتوێمەوە، لە دوات ببمە ڕۆحانیت، لە دوات ببمە ڕۆحانیت. ئەی دادە کرازە ڕەژە بەر لە نێزایە مەڕۆ، دەی دادە کرازە ڕەژە بەر لە نێزایە مەڕۆ، دەیدا لە گۆنە دێ گەرمای نیوەڕۆ، لە گۆنەی لاوی تاوی نیوەڕۆ. ئەرەوەی نازانم بۆچی یارم دوورە، پەرێز وەساوە، چەند عاجز و غەمبارە، ئەی خوایە چ ڕێی داوە؟ لە چاوی پیس بە دوور بێ، شەتڵ ڕێحانی ساوە. ئەڵەی مێژە ڕەشکەیە و لە ئالانم هێناوە، ئەڵەی مێژە ڕەشکەیە لە ئالانم هێناوە. قەد و باڵای چ جوانە، ڕەبی نەبێ بە چاوە، ڕەبی نەبێ بە چاوە. هەی وەی هەی وەی هەی وەی وەی کراز ڕەژێ بە لە نێزە مەڕۆ، وەی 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 کراز ڕەژێ بە گەرێ مامەڕۆ. داویا لە گۆنادێ گەرمای نیوەڕۆ، ئەیدا لە گۆنادێ گەرمای نیوەڕۆ. بین و بینەڵا جوانە زولف و پەرچەمی خاوت، سەد بریا خاڵک بایم لەسەر کوڵمەی ڕەنگاوت. خۆزگا دەبووم بە پشتێن لە بۆ باڵای لاولاوت، شێت و دێوانە کردم بۆنی عەتر و گوڵاوت. ناوێرم زۆر نیگات کەم، چاوم ببڕمە چاوت، دەترسێم وەکو مەزنون دێوانە بم لە تاوت. مەحاڵە نەجاتم بێ لە کۆت و بەند و داوت. بۆچێ لە ڕۆی باوانم هەردەم لە دوای هەنگاوت؟ ساوزان بە ساوی ڕەش و بە زولفی ئاڵۆزاوت، حەز دەکەم ڕۆح و ژیانم فیداکەم لە پێناوت. مامۆستای انزیبات هەروا بەرز بێناوت، لە سلێمانی ڕاتین باز دەکەم مەرد و چاوت. ساڵیادی مامۆستایە ئەو شۆهاتمە سڵاوت، بۆ مامۆستا فەرمانیان بە بەرزی دەینم ناوت، بە بەرزی دەینم ناوت. ئەرەوەی شاگوڵی کوڵمە قەندم بەڵێ من دەوڵەمەندم، شاگوڵی کوڵمە قەندم بەڵێ من دەوڵەمەندم. جاگەر تۆ خوێنەواری خۆ ئەمنیش هونەرمەندم، بەس من وەک تۆ زۆرزانیم، جوانێ بێ فێڵ و پەندم. ئازاری دڵم دەدەی بینێ کە لێت دڵمەندم، دڵت دامێ بە بێهۆ بۆچی هاتی لێت سندم؟ هەک نەمری هامان یاخی بژای برای هۆشمەندم، نەمری برای هۆشمەندم. ئەی وەی هەی وەی هەی وەی وەی کراز ڕەژێ بەر لە نێجەمەڕۆ، وەی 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 کراز ڕەژێ بەگەرێ مامەڕۆ. داویا لە کوڵمەدێ گەرمای نیوەڕۆ، ئەیدا لە گۆنادۆ تاوی نیوەڕۆ، تاوی نیوەڕۆ. لەسەر شانی ئاڵۆزە زولفی زەردی زێڕینی، دەڵێ تاوسی پەڕدارە بە کراسی نەخشینی. تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی، ئاشا دڵداری نەکەم لە پاش چاوی نەسرینی. بابی ئەفسەی نەدامێ دە خێر لە خۆی نەبینی، گۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی. دوایەش بە بووشی بردیان بە چاوی پڕاسرینی. بە زۆر بە سەریان دادە تارەی سپی بوچینی دایمە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی مامۆستا فەرمان نەشاد سەر بەرز بێ لە ژینی ئەو ساڵ یادەی پیرۆز بێ نەیبینم بە غەمگینی مامۆستا ئینزیبات مەردی سەر ڕووی زەمینی بۆ مامۆستا گۆرانی ئەشهەد و یەکەمینی کاک حوسێن بەستە پیازە شایستەی ئافەرینی شایستەی ئافەرینی. عەجەم عەجەم. هەی نامەی من و نامەی تۆ نامەی تۆ هات بەبێت تۆ نامەی من و نامەی تۆ نامەی تۆ هات بەبێت تۆ وەرێم گرت و خوێنمەوە دێم ئاڵ پێ چاوی تۆ بۆنی گلەیەی لێ دەهات دەی نووسرام و ئەی بەدگۆ کامان بەدخەون دەرچوین ئەوە من و ئەوەش تۆ ئەوە من و ئەوەش تۆ. ئای لەسەری سوخۆڕای بۆ لێم زیزی چاو بەخمار ئەو ساڵ گەلێ گۆڕاوی ئەوها نەبووی ساڵی پار بۆچی جارێ ناپرسی لای من ئێشی بریندار لەسەر ناگرم لە باڵات لەسەر تۆ بدرێم لە لار خوا نەکا بۆ من نەبی ڕەنجم دەڕوا بە خەسار مامۆستا فەرمان نەشاد بەندم بۆ لێ وەک ڕگبار شادی مامۆستایە بە دووربی لە چاوزار ئەو ساڵ یادەی پیرۆز بێ قەتی نەبینن غەمبار قەتی نەبینن غەمبار. هەی یاری من کیژە کوردە جوانێکی بە سەوادە یاری من کیژە کوردە جوانێکی بە سەوادە وەسفی جوانیەکەی دەکەن هەرچی ئادەمی زادە ئەو عادەتەی زۆر باشە دڵ بە هیچ کەسێ نادا لە دڵی مندا جێگیر بوو خۆشەویستی بێ ڕادە ئاقای پێکەنینەکەی مزگێنی دڵی شادە لەبەر ڕوخساری دەمرم جوانە وەک مانگی 14 لەبەر ئەو کوڵمەی دەمرم هێند سپیە دڵی ئاردە دوو مەمکی کاڵ و کرچی ئەڵێی تۆپی بلیاردە بەژنی ڕێک و پێکی جوان عەینەن داری شمشادە هەرچی جارێ دەیبینم مەستم دەکا بێ بادە هەر جارێ ئەڕوانم مەستم دەکا بێ بادە کەسی گومانم خۆش ناوێ خۆشمەوێ خەڵکی سادە خەڵکی گومڕام خۆش ناوێ خۆشمەوێ خەڵکی سادە سڵاو لە ئامانج یاخی لە هەولێردا ئوستادە پیرۆز بێ ئەو ساڵیادە دکتۆر دانا بەرزنجی بژی یەکە ئوستادە لە نێو دکتۆرای دنیا کە شان لە شانی نادا خاڵە حسێن دەدوێنم ئەو بەندەم بۆ حەوادە ئەو بەندەم بۆ حەوادە. ئای بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە لەبەر چیان نازانم بۆچی مەیلت گۆڕایە ئەخرێ بەسە هەتا کەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵت ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆ مەبوایە لەسەر ناگرم لە باڵت بکوژرم لەو ڕێگایە لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچی دۆست و ئاشنایە بە نەفرەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە هەر کەس دوودڵان لێک دەکا یاخوا شوێرایی دایە ئیشاڵڵە لە دنیای دی شەرمەزار و ڕیسوایە خێر و خۆشی نەبینێ لە بۆ هەتا هەتایە شەرتە زوانیان بۆ دەڵێم ساڵیادی مامۆستایە مامۆستا فەرمان نەشاد بۆ من پشت و پەنایە ئەو چاوانەی ماز دەکەم شادی دکتۆر دانایە دکتۆر دانە بەرزنجی لە. هەولێر بێ هاوتایە، بۆ عەمید 34 فەرماندەشی ئازایە، لە سەنگەری دوژمندا دەڵێی دینگە و پۆڵایە، عەمید خەبەر شێخانی کوردی ڕوکنی دنیایە، موحسێنی بەستە پیازە و شانمان بە شان یەکدایە، شانمان بە شان یەکدایە. هەی ئەو یارە بێ وەفایە ئەو نە بە من داخیدا، ئەو یارە بێ وەفایە ئەو نە بە من داخیدا، ئاوی هەردوو پێم داهات مردم لە سۆراخیدا، ئاوی هەردوو پێم داهات لێم چووم بە سۆراخیدا، خۆزگە ئەمزانی کێیە لە ناو دڵ و ناخیدا، بووتە بولبولی باخچەی ئەخوێنێ لە باخیدا، لە لای فەرمان ناشادم بژی لە لەش ساغیدا، بۆ مامۆستا فەرمانە بژی لە لەش ساغیدا، وەک بولبول بۆتە خوێنم لە پاڵ ئامانج یاخیدا، لە ناو میللی ئیمڕۆدا پیاو نیە شاخ لە شاخیدا، پیاو نیە شاخ لە شاخیدا. ئای کەی لێوە نازانم لە مێژە چاوەڕوانم، بۆچی ئەو هەم لێ دەکەی چی ئەسوس و تاوانم، حەز دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم، هەزار خۆزگەم بەو شەوەی گەراتی بۆ جێژوانم، دەستت لە ناو دەستم و سەرت خست بۆ سەرڕانم، دەتگۆت تەنیایی تۆمم من بەبێ تۆ ناتوانم، یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم، واز لەوەش قەت ناهێنم بەممان و بە نەمانم، ئێستەش وا لە من دووری هەواڵێکت نازانم، بۆچی دوورت لێ گرتوم زۆرت لێ نیگەرانم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ گریانم، سەرمەستم لە مەیخانە دوای لە تۆ دابڕانم، مامۆستا فەرمان ناشاد خۆم بە خۆشحاڵ دەزانم، ئەو ساڵ یادت پیرۆز بێ خۆشم نەوێی وەک گیانم، بۆ عەمید 34 هەر ئەتۆی پشتیوانم، شادی دکتۆر دانایە بۆ خۆی نادە نیشانم، عەمید خەبەر شێخانی لەو حوسێنەی دەڕوانم، حوسێنی بەستە پیازەی لێرە نە دۆستەکانم، مامۆستای ئینزیبات بولبولی کوردستانم، لە ناو گشت هونەرمەندان تۆ بە پاشا دەزانم، تۆ بە پاشا دەزانم. ئای نەمری هەی هەی. هەی چەند جوان و چەند دروستی بەهبە چەند ساف و لوسی، عەیبی شەرعی تیا نییە وەک شووشەی مین و بوسی، جاسوسە خەمە شوێنی وەک ئەمریکای و ڕوسی، تاوەکو لێم مەعلوم بێ کێ نوشتەکەی بۆ نووسی، بە ڕەگباردایە دوورم بە کڵاشینکۆفی ڕوسی، هەر خۆش بێ خاڵە فەرمان ئەو هۆنراوەم بۆ نووسی، بۆ مامۆستا فەرمانە بۆی دەڵێم بە مەخسوسی، لە ناو قەڵا و منارە هەڵی گرتووە پێنووسی، لە پاڵ سەنتەرەکەدا جار جار شعری شەنووسی، لە پاڵ کاری سەنتەردا جار جار شعری شەنووسی، ناگاتە دەست ڕەنگینیت دکتۆرای ئەندەلوسی، دکتۆرای ئەندەلوسی. دەست خۆش کاکە مەحموودی خۆشەویست بژی. ئافەرین کاکە مەحموود. ئای خۆشترین کاتی ژینمە و کاتێک کە تۆ دەبینم، دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم، دەست هەڵناگرم لە باڵت لەسەر تۆ بڕژێ خینم، خۆشم دەوێ بە دڵ ژیان سوێند بە ئیمان و دینم، وەرای دەستم دەستۆکە ساڕش کە زام و برینم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ ئەسرینم، ئاتۆ ئارەزوومە ببیە هاوسەری ژینم، بتکەمە خانمی ماڵێ لانکت پێ ڕاژینم، خوا دەکا باڵای تۆمی لایە باشتی بەرینم، وەکو فەرادی شێوان شێت و شەیدە شیرینم، یانەوە کاکای مەمێ عاشق بە خاتوو زینم. دڵدارم خۆشەویستم شەیدای دو چاوی شینم مامۆستا فەرمان نەژاد دۆست و برای شیرینم حوسێنی بەستە پیازەی واز ناکەم غەمگینم ئەو مەعبودەم خۆش دەوێ سوێند بە ئیمان و دینم ئەو مستیلەی بۆینە زۆری لێ ڕادەبینم مامۆستا ئینزیبات دۆست و برای شیرینم شاگرد و تەڵەبەی تۆم هەتا لەسەر زەمینم هەتا لەسەر زەمینم. ئەی ماڵیان ڕۆی بۆ ماڵ نەرمان چاوی ڕژ بە کلە و دەرمان ماڵیان ڕۆی بۆ ماڵ نەرمان چاوی ڕژ بە کلە و دەرمان خەم و دەردم کۆبۆوە بە ئەندازەی یەک خەرمان هەرچی جارێ دەیبینم سەر هەڵنابڕێ لە شەرمان چی بکەم گۆشەی نیگاکەت دەرناچێ لە نەزەرمان ئەمشەو ساڵیادی ئەوە بژی مامۆستا فەرمان چون پیاوێکی بەڕێزە تاجێکە لەسەر سەرمان لەم شەوەوە ئازیزە ئەبێتە برادەرمان ئەبێتە برادەر هەی نامەی من و نامەی تۆ نامەی تۆ هات دەبێت تۆ نامەی من و نامەی تۆ نامەی تۆ هات دەبێت تۆ وەرم گرت و خوێنمەوە چاوڕەش لە پێش چاوی تۆ بۆنی گلەیەی لێ دەهات دەی نووسرابوو ئەی بەدگۆ کامان بەد قەول دەرچوین ئەوە من و ئەوەیش تۆ ئەوە من و ئەوەیش تۆ ئەوە من و.